بەناوی خودای گەورە مێرەبان. بەڕێزان باڵوێزی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا، نوێنەری نوێنەری یوئێن، ئامادەبووانی هێژا، میوانانی قەدرگران، زۆر زۆر بەخێر بێن. خوشحاڵم ئەمڕۆ لێرە بەم بۆنەوە لەگەڵ یەکین و لە خزمەتیەوەی بەڕێز. زۆر بەخێر بێن و سپاس بۆ بەشداریتان لەم بۆنەیە کە تایبەتە بە ڕاگەیاندنی ڕێنمایی کارگێڕی بۆ بارودۆخی پەناخوازان لە هەرێمی کوردستان. چەندین ساڵە هەرێمی کوردستان بێ هیچ جیاوازییەکی ئایینی و ڕەگەزی و نەتەوەیی میوانداری سەدان هەزار پەناخواز و پەنابەری وڵاتانی دەوروبەر و هەروەها ئاوارەکانی ناوخۆی عێراق دەکات. بەتایبەت لە سەرەتای دەستپێکردنی هێڕش و پەلاماری تێرۆریستانی داعش بە هەزاران کەس ڕوویان لە هەرێمی کوردستان کرد. ئەوە لە کاتێکدا بوو کە لەو قۆناغەدا ڕووبەڕووی بارودۆخێکی دژوار و قەیرانی داراییش بووینەوە. بەڵام سەرەڕای هەموو ئەو دۆخە سەختەش، حکوومەتی کوردستان ئەرکی سەرەکی مێوانداریکردنی دەیان کەمپی ئاوارە و پەنابەرانی لە ئەستۆ گرت و زۆربەی بارگرانیەکەش لەسەر شانی حکوومەتی هەرێمی کوردستان مایەوە. ئەمڕۆ هەرێمی کوردستان بەردەوامە لە پاراستن و حەواندنەوەی سەدان هەزار پەناخواز و ئاوارە و پەنابەر کە بە هۆی ترس و نەبوونی ئاسایش و ئارامی لە ناوچەکانیان هەڵاتوون و ڕوویان لە هەرێمی کوردستان کردووە و بەداخەوە تا ئێستا بارودۆخی وڵات و ناوچەکانیان ئاسایی نەبووەتەوە بۆ ئەوەی بگەڕێنەوە. بێگومان کەس پێی خۆش نییە لە ئاوارەیی و پەنابەریدا بژیت و حکومەتی هەرێمی کوردستانیش هەمیشە لەگەڵ گەڕانەوەی ئارەزوومەندانەی هەموو ئاوارە و پەنابەرانە لە ڕێگەی ئاساییکردنەوەی بارودۆخی ناوچەکانیان بۆ ئەوەی بە سەربەرزی بگەڕێنەوە بۆ سەر ماڵ و شوێنەکانیان. وەزارەتی ناوخۆی حکوومەتی هەرێمی کوردستان لە چوارچێوەی کارکردنیدا بۆ ڕێکخستنەوەی کاروباری پەناخوازان، ماوەیەکە بە هاوکاری کۆمیسیاری باڵای نەتەوە یەکگرتووەکان بۆ کاروباری پەنابەران UNHCR خەریکی ئامادەکردن و داڕشتنی ڕێنمایی کارگێڕی بووە سەبارەت بە بارودۆخی پەناخوازان لە هەرێمی کوردستان. ئەم ڕێنماییە بەشێکە لە بەرنامەکانی حکوومەتی هەرێمی کوردستان لە بواری کارگێڕی و یاسایی بە ئاراستەی پاراستنی مافەکانی پەناخوازان و پەنابەران و دیاریکردنی ئەرکەکانیان، بەتایبەت لە بواری ڕێکخستن و یەکخستنی ڕێکارەکانی هاتن و پێشوازیکردن لە پەناخوازان و چەسپاندنی ماف و ئەرکەکانیان لە هەرێمی کوردستان. دەستخۆشی لە وەزارەتی ناوخۆ و حکوومەتی هەرێمی کوردستان و تیمی ئامادەکاری ئەم ڕێنمایانە دەکەم کە بە هاوکاری و هەماهەنگی لەگەڵ کۆمیسیاری باڵای نەتەوە یەکگرتووەکان بۆ کاروباری پەنابەران ئەم ڕێنمایان ئامادە کردووە. لێرەدا دووپاتی دەکەینەوە کە هەرێمی کوردستان وەک هەمیشە بە نموونەیەکی گەشی میواندۆستی و پەناگەیەکی ئارام دەمێنێتەوە بۆ هەموو ئەوانەی لە ترسی زوڵم و ستەم و تیرۆر و تۆقاندن و چەوساندنەوە ڕووی تێدەکەن. لێرە هەوڵمان داوە بەپێی توانای دارایی و بەردەستمان ئاوارە و پەنابەران و پەناخوازان سوودمەند بن لە خزمەتگوزارییە گشتییە گرنگەکانی وەکو خوێندن و چاودێری تەندروستی و ئاسایش و ئارامی و پێداویستییەکانی ژیانیان. هیوادارین حکومەتی فیدراڵی و حکومەتی فیدراڵ و کۆمەڵگەی نێودەوڵەتیش هاوکار و یارمەتیدەری هەرێمی کوردستان بن بۆ خزمەتی زیاتری ئەو پەناخواز و ئاوارە و پەنابەرانە تا ئەو کاتەی بارودۆخی ناوچەکانیان یارمەتیدەر دەبێت بۆ ئەوەی بە ویستی خۆیان و بە سەربەرزی بگەڕێنەوە بۆ شوێنەکانیان. ئیتر هەر شاد و سەرکەوتوو بن. زۆر زۆر سوپاس بۆ ئامادەبوونتان.